کۆکردنەوەی زبڵ و خاشاک لە دەڤەری سۆران گرفتی بۆ دروست بووە، بەو پێیەی بەهۆی پێنەدانی مووچەکانیان لە کاتی خۆیدا، ژینگەپارێزان ناوە ناوە مان دەگرن، بەو هۆیەشەوە زبڵ و خاشاک کەڵەکە دەبێت. لە چەند ڕۆژی ڕابردوو لە دوو گەڕەکی سۆران و ناحیەی سیدەکان، ژینگەپارێزان بەهۆی پێنەدانی مووچەی چەند مانگێکیان مانیان گرتبوو. هەندێک کات وەکو پێویست لە کاتی خۆی هەڵناسێ بە دانی. سەرۆکی شارەوانی سۆرانیش دەڵێت، کۆمپانیا هەندێک کات وەک پێویست لە کاتی خۆی مووچە بە کارمەندان نادات، بۆیە ئەوانیش مان دەگرن. تەبیعی کۆمپانیا لە نەتیجەی ئیشکردن ئیلتیزامێکی هەی بەرامبەر بە کرێکارێ نەخۆی، هەندێک کات وەکو پێویست لە کاتی خۆی هەڵناسێ بە دانی محاشات بەوان، دەرنەتیجە وان ئیزراب دەکەن، ئیشەکەی دەوەستێنن. دەنا هیچ گرفتێکی ئەوتۆ نییە و عەقدێکیانێ هەی، ماوەی عەقدەکەیان ماوە لەگەڵ شارەوانی. ڕۆژانە 700 تۆن زبڵ و خاشاکی چوار قەزا لە زبڵخانەی سۆران بە شێوەیەکی نازانستیانە کۆدەکرێتەوە. کۆکردنەوەی زبڵ و خاشاک لەم شوێنە دیمەنێکی ناشرینی هەیە و زیان بە تەندروستی هاوڵاتیان دەگەیەنێت. ئەم ئاوەی دەڕژێتە ڕووباری کاولۆکان لە قەزای ڕەواندوز ئاوی قوڕسە کە ڕۆژانە 100,000 لیتر لە نزیک ڕووبارەکە دەڕێژرێت و دواتر تێکەڵ بە ئاوی ڕووبارەکە دەبێت و پیسی دەکات. ئەو زبڵخانەی ئێستا ئێمە لێی ڕاوەستاینە نزیکی 400 مەتر فی 400 مەتر و بەرزی 150 مەتر دەبێ کەواتە دەکاتە دوو 24 ملیۆن مەتر مکعب ئەوەی ئێمە تەخمینمان کردبی ئەو 24 مەتر 24 ملیۆن مەتر مکعبەی کە زبڵ و خاشاکی سۆران و دەوروبەری لێرە کۆ ئەکرێتەوە و داپۆشرایی نییە وەکو ئەوەی چاڵێک بێ بخرێتە ناو چاڵ و وانە هەمووی لە دەرێ و هەموو هاوینانیش ئاگری تێوەرە بێ ئەو ئاگرەش دەبێتە هۆی بڵاو بوونەوەی گازە ژەهراوییەکان جگە لەوەی ئەگەر ئاگریش تێبەر نەبێ ئەو گازە ژەهراویانەی هەر لێ دەردەچی بەبێ ئەوەی ئێمە هەست پێ بکەین چەندین نەخۆشی لێ بڵاو دەبیتەوە و ئەگەر وەبەرهێنانیشی لێ بکرێت بە شێوەیەکی زانستی، دەکرێت غازی 125 ی ئەو شوێنەی دابین بکات. ڕۆژانە لە سنووری ئیدارەی سۆران لە ڕێگەی 1280 کرێکار و 300 ئۆتۆمبێلی بارهەڵگرەوە کۆمپانیا زبڵ و خاشاکی دەڤەرەکە کۆدەکاتەوە. کۆمپانیای پاپا گروپ ماوەی دە ساڵە ئەرکی بەڵێندەرایەتیی کۆکردنەوەی زبڵ و خاشاکی سنووری ئیدارەی سۆران و قەزای کۆیەی لە ئەستۆیە، لە بەرامبەر کارەکانیاندا حکومەت مانگانە بڕی یەک ملیار و 380 ملیۆن دیناریان پێدەدات. ئازاد ئۆمەراوەیی کەناڵی ئاسمانی پەیام، ئیدارەی سۆران.